جارێکی دیکە پێدانی کاژمێرەکانی کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان کەم دەبێتەوە، لە کاژمێر یەکی شەوەوە نە مۆلیدە نە کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان نادرێت، ئەمەش بووە بە چیرۆک و بە درێژایی کابینەکان دووبارە بۆتەوە. هاوڵاتیان دەڵێن نازانین چ کاتێک کارەبا دێت و دەڕوات، ئاوی گەرم لە ماڵەکانماندا نییە. هەر لەم شەوانە هاتمە دەرەوە سەیرم کرد هەموو ماڵەکان دەسەڵاتیان نەبوو شەحنێکیش داگرسێنن کە بیکەن بە کارەباکەوە، بەڵام سەیری بینای دەسەڵاتم کرد بە ئەنواع گڵۆپی پێوە ئەسووتا، وتم خوایە گیان خۆ تۆ لەوانە بە دەسەڵاتتری، یەعنی ئەم خەڵکەی کەوا فەقیرە چاوەڕێی دەستی ئەمانەیە، دەسەڵاتی تۆ لەوانە زۆر زۆر گەورەترێکە، یەعنی بۆ ئەمانە بۆ ئەتوانن بیناکان بە هەزارەها گڵۆپ و سپلێت و شتی گەرمکەرەوەی تیایە، بۆ ماڵە فەقیرێک ناتوانێ وەکو نەوتەکەی پێ ناکرێ شوڵێ heater داگرسێنێ، من 50 هەزاری مۆلیدە ئەدەم لێشۆ 50 هەزار یا 25 هەزار 30 هەزاری کارەبای ڕەیسیم بۆ یەتۆ، ئێ باشە یەعنی هەمووی بکەن بە یەکێک و با 50 هەزارەکە بەین و ئیسفادەی لێ بکەین. خەڵک دڵی بەوە خۆش بوو وتی کارەبا ئەکرێ بە 20 ئەمپێر بەڵام ئیتر لەوانەیە بە 24 کاتژمێر هەبێت، بەڵام بە عەکسەوە وای لێ هاتووە ئێستا ڕۆژانە کە 24 کاتژمێرە 2 سەعات کارەبای ڕەیسی نییە. یەعنی بە هەموو شێوەیە دەستیان ناوەتە بینی ئەم خەڵکە فەقیر و هەژارە. باوەڕەکەی جاری وایە سەعات دوو یەتەوە ئاگامان لێ نیە کە یەتەوە کارەبا ئەرەوەخوا ئەوەی ئیمشەوەر ئاگامان لێ نەبوو کە هاتۆتەوە لە بەیانی هەڵساوم لەخۆ کارەبامان نەبووە هەتاکو هاتم بۆ ئێرە بەخوا ئەو پەڕی ئەگەر 4 سەعات هەمان بێت ئەی کارەبا ئاو گەرم نەکات و نەتوان جلێکی بە خەسارە پێ بشێیت و نەتوانێت گشتێکی کارەبای پێ بێت کارەبا خۆ بە مۆلی دەرناکرێ. حکومەت لە وەرزی بەهار و کۆتایی هاویندا کە هاوڵاتی پێویستییەکی ئەوتۆی بە ئامێرەکانی فێنککەرەوە و گەرمکەرەوە نییە، خۆی بە زیادبوونی کاژمێرەکانی کارەباوە هەڵدەکێشێت. هاوڵاتیانیش دەڵێن، تەنها لە کاتی بانگەشەی هەڵبژاردن کارەبا باش بووە، دوای پرۆسەکە دۆخەکە هاتۆتەوە جێی خۆی. حکومەت جۆزەی 20 ئامپێری دانا بە مەبەستی پێدانی کارەبای 24 کاژمێری، کەچی ئێستا بیستەکەیان لابردووە و چوارەکەی ماوەتەوە. شەو ڕۆژێکە ئەتوانم بڵێم هەر سەعاتێ بۆ دوو سەعاتە زۆر جار ئەتوانم بڵێم هەر فریای ئەوە ناکەوی پلاکەکانیش هەڵکەیت لە یاخود لە شیرینەی خەوایە تۆ ناتوانانی لێرە بۆ ئاوگەرمکردن boiler ەکە شاڵکەی تقریبی لە دوای هەڵبژاردنەوەی تر کارەبا هیچ وەکو پێویست نیە. تر ئەمە شەر بۆ ڕاکێشانی هاوڵاتی و کەسایەتی و بۆ دەنگدان و بۆ هەر بۆ هیچ کاتێ بەڵێنەکانیان نەبردووەتە سەر بەڵێنەکانیان هەر مدەیەکی کاتیە بۆ کاتی هەڵبژاردنە و ئیتر چۆن ئەڵێی ئەو مدەیە تەواوی خەڵکەکە ڕاکێشن و دوای ترش هیچی جێبەجێ ناکرێ. فەرمانگەی کارەبای سلێمانی وەڵامی پەیامی نەدایەوە تا بەرنامەی دروستی پێدانی کارەبای نیشتیمانی ڕوون بکەنەوە، بەڵام پێشتر ڕایانگەیاندووە لە وەرزە سارد و گەرمەکان پێدانی کارەبا کەم دەکەنەوە چونکە خواستی زۆری لەسەرە، هاوڵاتیانیش دەڵێن ئێمەش لەو دوو کاتانەدا زیاتر پێویستمان بە کارەبایە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.